بینرانی برای سلاوتان لبید ججنی همولایک پیروز بید به تایبتی ججنی مسلمانانی عزیز پیروز دکین برای زنم لگل تانین با پیشکش کردنی پروگرامی باسی روش امرو پروگرامی باسی روش تایبت دبید با روشی امنی و سیاسی و چارنوسی پارزگایی کرکوک وقت دزندریتن دو سال بر لئستا روشی پارزگایی کرکوک پاشوی زکانی سر بسپای عراق لطاوی شارکه شانوا دوایوی تقدرانی داعش هات نیو عراقو تن پارزگای کن ل عراق کنترل کرده زکانی پشمرگی کردستان توانیان بخوانی خوان پارزگای کرکوک بپارزم استا لملو لولا جیبیستی او دبین بتایبد ل بشکل فرماندکانی حشد شعبی که پارستنی شاری کرکوک للاین هزکانی پشمرگی کردستان و پارستنی کاتیا دبه اوان لپارزگای کرکوک برو دعاو بچنو اوان ارکی پارستنی او شار بگرنه استو. قصال اصر او دکرد آیا پارستنی شاری کرکوکو نوچه کردستانی اکان لکاتیگ ده که سپای عراق پاشک شکر لبرانبر حتنی چکدارانی داعش پارستنی زکانی پیشمرگ بو او نوچان کاتیا یا خود درش خیانه. دیاره زیاتر لیازده ساله بپی ماده کی دستوری عراق باز لچارنوسی یک لکردنوی چارنوسی نوچه کردستان یکان به تایبت شاری کرکوک دکرد. بلام تاوکوی استا او نوچانه چارنوسیان یک لعینه بوتوا. چارنوسی او نوچانه به چی شوه یک دبید؟ آیا تگیشتن لنوان هولیر و بغداد هیا بو یک لکردنوی چارنوسی او نوچانه؟ بو خصه کردن لسر امپرسا میوانداری دکتر کمال کرکوکی، اندامی مکتبی سیاسی پارتی دیموکراتی کردستان و هروها بر پرسی محوری روشعوی کرکوکی زکانی پیشمرگی کردستان من کردوا. دکتر کمال کرکوکی بخیر بید با باسی روشو کردستان 24. سپاس مایش. پیم باشا برستان وکو فرمانده کو وکو بر پرسیگ لمحوری روشعوی کرکوک لو دست پیب کم؟ آیا مترسی لسر شاری کرکوک مال مترسی امنی؟ پیشکی سلا بو بینران سروری کرسان ججنی قربان پیروز بید لگلکمان لمسلمانانی حقیقی هروه لگشت پیشمرگی که سر تا سری کرسان و شونگانی تر بنسبت کرکوک لباری امنی امرو پیشمرگی و هیز امنیکانی کرسان پاریزی وکو جناب داماجد پیکرد پیش کاتیک پیش داعش به آن منطقه سنورا که در آبادس سپای عراق و پلیس عراق و صحوه عراق بالام کداعش هات نکر مقاومت یا نکر هر چیان هبو بزیان هیچ تو راه کرد و روشن پیش مرگ سینگ خوی کرد قلعان او شرای پرست و پاشان پلانی دانا هیواش هیواش داعش بر دو راه نه حالی تکان دوری خسته و دانشتوانی کرکوک و منشعاتی کرکوکی به آمانت و پاراس به بی جیوازی نتو و آین حتی داعش ما بید به تواوتی لروی سربازی و شکستی پی نهند رید همون شونه که اعتوانی بلی خطری لسنه چونکه امانه نکتن ها رخراوی که تروریستی بچوکن اما دولتی که تروریستین ل زور لوا هاوکارو پشتیوانیان هبو و خلقی منطقه کش به تایبت روژاوی کرکوک و باشوری کرکوک هاوکار بون لگلیان اوانی که ایستا راشکن حتی ایستا ماون سببی اقتصادیه که پشتیانیان بردوا لبرو اما بی بردوام و شیار بی بردوام آماده کردی تا بی که توقع بکید لحرکات یک خطری کرو آداب و اوی نهی لیزیان زور با خلقو دانشتوان و منشاعت منطقه که بگردن بلام بتأکید وکو پیشن نیه لروی اوی به منطقه بگره تو دست بسریا بگره وکو موصل وکو حویجه و دورو بری بلام خطری هره تنیا داعش مترسی با سر پارزگای کرکوک؟ به نسبت پارزگای کرکوک ام پارزگای وک هر شونی که تری خاکی کرسان پیش ست سالو تا ایست ظلمی لیکده و نحقی در
دەربارەی ئەنجام دراوە خاکەکەی دابەش کراوە گەلەکەی دابەش کراوە هەوڵ دراوە خێراتەکەی ببردرێت بکرێتە ئاگر و ئاسن کوردستانی پێ بچوێندرێ ئێستەش لێرە و لەوێ دەنگۆت گوێلێ ئەبێتن بەڵام خەڵکی کوردستانی و خەڵکی کەرکووکی سەربەرزیش وشیارن ئامادەن و هێزی پێشمەرگەش کە هێزێکی حیساب بۆکراوە و رابردوویەکی پاک و بەرز و خەوان ئەزموونێکی زیادە ئەو شارە و شوێنەکانی تری کوردستان شەپارێزێ و ئومێدیشمان ئەوەیە کە کوردستان بەرەو قۆناغێکی زۆر پێشکەوتو کە خەڵکەکەی لێی مستەفید بێت سوودی لێ ببا لە مەدوان نەک وەکو بەرە پێشە دیارە ماوەکی زۆرە بێدەنگێکی زۆر لە سنوورەکانی لە میحوەرەکانی هێزەکانی پێشمەرگە لە ناوچەکانی کەرکووکدا دەبیندرێتن ئایا هۆکاری ئەو بێدەنگێ بۆچی دەگەڕێتەوە پێشمەرگە نیازی ئەوەی نیە ناوچەی دیکە ئازاد بکات کە بە ناوچەی کوردستانی هەژمار دەکرێت یاخود ئەمە وەکو ڕێزگرتنێ کە لە داواکاریەکانی بەغدا زۆر جار بازدەوە دەکات بەغدا کە دەبێت ینی پێشمەرگە چی دیکە ناوچەی دیکە ئازاد نەکات نەخێر بە نسبەت ئازادکردنی خاکی کوردستان بۆ ئێمە واجبە نابێت داعش ڕێکخراوێکی تروریستی دواکەوتو هەمەج لەو منتقی بمێنێتن یعنی ئەبێت یەک بستێکی خاکی کوردستان نابێت تروریستی داعشی تێ بمێنێتن چونکە ئەوە تەناقوزێکی ئینتحاریە یعنی ئێمە ئەبێ بمێنین یان ئەوە نابێت بمێنن و خاکیان داگیر کردبێ و حکم بکەن ئەبێ ئەوانە تەواو بن لە ڕووی فکرەوە ڕەنگە مێنن لێرە و لەوێ چونکە داعش لەکوێ هاتووە خۆ لە ئاسمان نەباریوە لە بیرم دێر 2006 لە منتقەی ڕەشاد و عەباسی زۆر جا لە فتاتە نوسرات دەوڵەی ئیسلامی یعنی تەنزیماتیان هەبووە ئەمانە ئەو منتقەیە ئەو منتقەی ڕۆژاوای کەرکووک و باشووری کەرکووک لە زەمانی سەددام لە فیدای سەددام پاشان قاعدە هات لەگە قاعدە بوون قاعدە زەعیف بوو نەما لەگەڵ داعش بوون بەینی ڕێکخراوێکی تریش بمێنێ ئەگە بەباشی کۆنتترۆڵی منتقەکە نەکرێت و حلێکی دروستی بۆدا نەنێ دووبارە ڕێکخراوێکی تری ئیرهابی بێت هاوکاری ئەوێشە بن ڕاستە لە سووریەوە لە مووسڵەوە لە هیدی دەرەکی تاکوتۆکە هاتن لە منتقا بوون بەس بە ژمارەیەکی مەحدود بەڵام خەڵکی منتقەکە بوون لەگەڵیان هاوکار بوون لەبەرەوە بەنسبەت ئێستا کە پێشمەرگە بەرەو پێش ئەچێت یان ناچێت ئێمە پلانی خۆمان هەیە حازریشە هەموو کاتێک بە تەنسیق لەگەڵ قیادە ئێمە هیچ حەرەکەتێک بەبێ موافقەتی ڕێزدار سەرۆکی هەرێمی کوردستان کاک مووسن بەرزانی ناکرێت لە ئەویش لە ڕێگەی وزاری پێشمەرگەوە بە تەنسیق لەگەڵ هاوپەیمانان هەر عملیەک بکرێت ئەبێت موافقەتی هەموو لایەکان هەبێتن اینجا لەسەریانەوە هی سەرۆکی ڕێزدار سەرۆکی هەرێمی کوردستان ئێستا بۆ بەرەو پێش ناچین بەرەو پێش هەچین بەڵام لە وەختی خۆی لە کاتی خۆی دوای ئەوەی پێشچاوت ڕوون بێ بە ئایندەی مووسڵ بە ئایندەی ئەو منتەقەیە ئەوجا حەرەکەت دەتوانین بڵێن تەواوی ناوچە کوردستانیەکان لە پارێزگای کەرکووک ڕزگار کراوە نەخێر هێشتا ماوە مەسەن حەویجە جەنابت باس کرد ڕەشاد ئەزاب عەباسیە تا چێ حەمرین یعنی سنووری سەدا چەند دەتوانین بڵێن سنووری سروشتی کوردستانی بە باشوور بەرزایەکانی چێ حەمرین و باکوور و هیت و تکریتە ئەمە هەموو کەسێک کە زانێ پێشەوەی عێراق بەم شکلە سینایە دروست ببێ غەربی عێراق عێراقی عەرەب بوو لە تکریت و چێ حەمرین بەخوارەوە ڕۆژهەڵاتی عێراقی عەجەم بوو لە چێ حەمرین و تکریت و هیت بەسەرەوە کوردستان بوو ئەوە ئەبێت وای لێوێتەوە ئەگەر وای لێ نەبێتەوە ئەم چی بکەیت بێفایدەیە بۆ ئەبێ زۆر کول بیر بکەیتەوە بۆ ئەوەی مەشاکل لەم منتقانە نەمێنێ
ابي بشوازي كهر بكين كأما ببين جيراني باش لغل يكتر امسيك بيخاتي چونك حرسيكي بزور ببي إرادة خلقك لناو سنوريكي صناعي كبو شويكا ناوي لين راو عراقو كوجودي نيستا استا كعراق ولاتي كدسالاتي لسر عاصمانا كيو أرزي و جير أرزي و سنوري و دبلوماسية و اقتصادي و غلقي و ناو پاي تختكي نبه عراقي چي بس اوتا هندك دول لبر مصالحي خوينو لبر هند حساباتي تريان خلقي خوشمان كسيرا كيت هندي خوشكوبرا جارو بار باسي كان من زور بيدي لابوتشونا كان يعني كموا اما بام عراق براسي داب مزرين كردستان يسر بخو شيعستان يسر بخو سنستان يسر بخو ببين سي زيراني باج انزا الا كونفدرالي بيا بيك هر جيران بين او حلكي بلان بلي عراقي واحد موحد او روي فاتحه الى سر بدو جاري كتر وقناعتي من او عراقنا بنيتو ارام به ارام مشنه به استقرار منطقه بردوام بخاطر زور باش پیشتر که هزی پیشمرگی کردستان یعنی توانی نوچه کردستانی کن رزگار بکد بی پارزیتن او کاتبو که سپای عراق شکستی خوارد و کشایه و و توانیشی برانبر به داعش هزکانی پیشمرگه بوسته بلام استا او نوچانی که برستان باسیلی و دکن یعنی رشاد حویجه و نوچکانی دیکه حجد شعبی لوی بونیان هست تنانه لدوی چای حمرینیش پتانوانی حجد شعبی ببیتا بربسته بو اوی او نوچان رزگار والله اما بنسبت حجد شعبی لحقیقه اما دیجان نیم بلای دیجان بی تمنا کین لشون خویان لسنوری خویان درست بن جاری هر پیویست درست بن چونکه حجد چیه؟ حجد تکلیه یعنی تکلی عمره، تکلی افکاره، تکلی بوچونه، تکلی که انکو کردو تو هیچ مؤسسه که دا مزراوه که منظمی خوان بیره که رکبه که نیه، تکلی که دروس بوا در بار خوی لپیشمرگه دا ناوی دینه با خوی بینه تا اسی پیشمرگه با پیشمرگه رخراوه که دیموکراسیه میجوه که دور و دریج و قوله تجربه هی استوره داعشیش کن پیشمرگه استوره داعشیش کن لم عراقه حتی که پیشمرگه پیش داعشی نگرد و داعشی راونه نا او سپایی که باس یکم سپای عراق هل حالاتن بو باورتان به پیشمرگه نبوه لبغداش رتبو بو برو خواتر روشت بویا ایسه که باس کن محاوله کن خواهم بینا دیار بکن که ایمش هین بابا هن انشالله سری شکون بلام بمعقولی لسنوری خودتان واجبی خودتان بزانن لدروی سنوری کردستان لناو کردستان محاله که رگه به کسی تر بدریتن حتی به سپای عراقش هموشت یک قیاده که حکیم من هیا وزاره پیشمرگه من هیا لگل حلفا لصفه کین با شر ترورستان داعش با دیالوگ لقل بغداد آمده دیالوگ بکره بلام ظلمش من لیه بکره تن ظلم قبل قبول نیه نه هیل داره معقولش نیه تو لبس چاوی دنیا لبس چاوی گشت لعن سیاسی کانی عراق لپرلمانی لحکمتی لخلککیو لبس چاوی گشت کردستان او سپایو او پولیس او، آو صحوایی که هبو لسر سیارکانیان سویچکانیان بجهج لسر دبابو همارکانیان و عتادکانیان بپر رایان کرد یعنی سپایی که محزوزی شکاوی حالاتوی ترسونکی را کردو استا جاری که تربیه که رای کرد ملی خلکی لپیش چاقوی تروریستانی داعش هلا پیشمرگه سنگه کرده قلغان او خلقه پاراست ببه جوازی نتوه و این استجاره که تر ببله ای جیشی را کردوی حالاتوی هیچ پی نکراو وره جاره که تر ام خلقه بپارزه من که منطقه که معقوله لبروه پیشمرگه او مجازفه بجیان و مال و کرامتی خلقی او منطقه ناکاو او ابت بردوام بین لپارست نه باشه استاق سیزور لسر آورد که
حساسیتکی زۆر لە نێوان حەشدی شابووی هێزی پێشمەرگەی کوردستان باسی لێوە دەکرێت تەنانەت بەشێک لە بەرپرسان هەمی حەشدی شابی هەمیش هەندێک لە فەرماندەکانی هێزی پێشمەرگە باسەوە دەکەن کە دوای داعش شەڕی حەشدی شابی و هێزی پێشمەرگە دەبێت ئەما تا چەند ڕاستە بە نسبەت بۆ دای هەموو شتێک متوقعە ئەگەر بێت هەموو شتێک ئیمکانە ببێ ئیمکانشیان نەبێتن بەڵام پێشمەرگە و هەرێمی کوردستان و سەرۆکایەتی هەرێم و ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان زۆر بە حیکمەت و بە دووربینی کارەکەن بۆ ئەوەی ئەم گەلە ستەندیدەیە ستەم لێکراوە جارێکی تر مافەکانی بۆ بگەڕێنیتەوە ئەوش خۆی بڕیار بدە لە چارەنووسی خۆی بە پێی یاساکانی یاسای نێودەوڵەتی مەبادەی نەتەوەیە گرتوەکان هەر گەلێک لەسەر خاکی خۆی مافی خۆیەتی بڕیار لە چارەنووسی خۆی بدە بۆ ئەوەی ئەم گەلە زیاتر بێموچە نەکرێت زیاتر کێشەی ناوخۆی سیاسیشی نەبێت پێویستە بە ئامانجە پیرۆزەکەی بکە ئەوش خۆی بڕیار لە چارەنووسی خۆی بدە دەوڵەتی سەربەخۆی خۆی هەبێ بۆ نەیبێ بۆچی خوشکبرا عەرەبەکان ئەو هەموو دەوڵەت و ئیمارات و مەمالیکیان هەیە پیرۆزیان بێتن لە شوێن خۆیان برای تورکەکان دەوڵەتی خۆیان هەیە فارس دەوڵەتی خۆی هەیە هەموو نەتەوەیەک لە دنیا دەوڵەتی خۆی هەیە بۆ کورد نەیوێ کە لە ڕووی نفوسەوە نفوسێکی زۆرمان هەیە لە ڕووی پانتایی جۆغرافیەوە پێکەوەین لەسەر کولتورمان هەیە زمانمان هەیە مێژووی خۆمان هەیە بەسەرهاتی زۆر ناخۆشمان هەیە لە 30 ساڵی ڕابردوو ئەگەر مە حیسابم کردووە گەلی کوردستان لە کوردستانی باشوور 5 تووشی جینۆساید بوون بە 8 قۆناغان فعال کراون ئێستا بۆ نەبینە برادەر و جیرانێکی باشی ئەو وڵاتانەی کە هەن بە ئیحترام و بە ئاشتی لەگەڵ یەک لە منتەقە بژێن و بەرژەوەندی هەموو لایەک پارێزراو بێ کەس دەست بۆ ئەوی تر بە زوڵم درێژ نەکە یا بۆی لێرە ئەوەی کە موسڵمانی حەقیقی بێ دژی زوڵمە لەگەڵ ستەم لێکراوە پشت دەبێت ئەوەی دیموکراتی حەقیقی بێت ئەبێت بە پێی ئەو مەبادی دیموکراسی مەجال بدەن خەڵکەکە خۆی بڕێ لە چارەنووسی خۆیان بدەن بۆیە ئێمە باوەڕمان بە خۆمانە بە حەقانیەتی قەزیەکەمانە و خۆشت ئەبێ هەبیت چاوەڕێی ئەو بەریە کەوتنە دەکەن هێزی پێشمەرگە و حەشدی شابی بە نسبەت حەشدی شابی باوەڕ بکە من لەم زۆر مهم نین هیچ ئەوها نییە بەس تەپڵ و زۆرنال لێدەن و فۆکەنە میدیاکانەوە خۆیان گەورەواکەن بەڵام توانیان ئەوانش شکست بە داعش بێن و فەلوجە و ڕوومادی و چەند ناوچێت باوەڕت بێت هیچ شوێنێکی ئەوانەی کە جەنابەت باست کرد ئەگەر قەسفێکی مورەکەزی هێزەکانی هاوپەیمانە نەبووایە بە فڕۆکە لە ئاسمانەوە قەت ئەویان پێ ناکرد ئەوە دڵنیابە لەوە ینی لەوێش ڕامێنێنە بەرەو دواتر من تەمە ناکەم داعش دائیمەن بشکێ حەشتیش سەرکەوێتە سەرم بەڵام حەقیقەت لەبەر چاومانە ئێمە ئەزانین لە منتەقەین ئەزانین ئەوان چۆن نیشەکان بۆچوونیان چۆنە ئەوە هێزی هەوپەیمانان چ کاریگەریەکیان زۆر باش دکتۆر بەس حەشدی شابی وەک جەنابت باست دێوە کرد فەرماندەیەکی دیاریکراویان نییە سەرکردەیەکی زۆر دیاریکراویان نییە کە فەرمان لەویەوە وەربگرن هێزێک کە گرووب گرووب بن پێتان وانییە ئەمە لە داهاتوودا ببێتە کێشەیەکی زۆر گەورە لەسەر یعنی دەتوانین بڵێن لە بەرامبەر داواکاریەکانی خەڵکی کوردستان مافی خەڵکی کوردستان کە بەڕێستان باسی لێوە دەکەن بە نسبەت خۆی هەر عێراق ئیمڕۆ خۆی کێشەیە یعنی ئەبێ کێشەکە لە بنەوە لە ڕیشەوە چارەسەرکەین ئێستا بڕۆینە بەغدا پێش ئەوەی بێمە سەر وڵامی بەڕێزت بچینە ناو بەغدا بچۆ منتەقەی سەدەر هێزی لێیە هێزی سەدرەکانی لێیە پۆلیسی خۆیان هەیە چەکداری خۆیان هەیە نوقاتی تەفتیشی خۆیان هەیە حیساب بۆ کەس ناکە و خۆیان ئەپارێزن ئەگەر نا تەقینەوەی زۆر لایەنەبێ مرۆ منتەقەی کازمیە هەم شیعان
به همان شکل هزی خوانه نقاط تفتیش خوانه تکداری خوانه خوانه پاریزن هر دکیانشیان و هر دکیانش لگل یک یک نین نه اوی کازمی لگل اوی صدر مرتاح نه بعکس اوی صدر لگل اوی کازمی مرتاح هر دکیانش لگل سنه یک نین سنه کانش لنا خوان لگل یک یک نین نه منطقی خزرش کس قصب و کس نکه مثلا برس سروکی انجمنی وزیران عبادی سروکی انجمنی وزیران ها بر رسمی به فرمی بلام نتوانی هم مشتیب که برو لگل ایدانش نتوانی هم مشتیکل بو برس مالکی لاد روا لپوستکی درک روا با هم قوتی ها یعنی سری که یکی درک روا ایشی بدس و دوریه یکی بر رسمی دندرآوا نتوانی هیچ بکه قصا که قصی باش شکاتن حول شده ایشی باش بلام حجد شعبی لسر فرمانی نوری مالکی دروز بله راسته آخر من اعمالم علم اوی که درک راوا بر رسمی لپوستکی لاد راوا شتی بدست حج شعبی بدست درستی کرد و حج شعبیش خری که بیتا گروب گروب لبرو بو مستقبل چی ابید هر هزی کی ناو عراق اگر پشتوانی عثمانی فروکانی ها پیمانانی نبید لگل کس هیچ پی نکری لگل کس هیچ پی نکری اینجا نخوازه پیشمرگه پیشمرگه هزه مؤسسه مؤسسه کی زور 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 قوله رابرده که زور شکو داریه ازانه چی اکه ظلم لکسیش نه یعنی همو من از این چند جا ام کردستانه بردومان کرا ستا انفال کرا به سروشوین کرا بلام که دستی بابا بو و سیطره کردستان منطقه که ابینی چون احترامی دجمنکانی دونه که یگرید یعنی زور اما اگر لی کل بیتو جاران رژیم دیکتاتور کن امکانیتی دارایی به سنوری ان لبردست بو اعلامی که به قوتی ان لدنیا لبردست بو کرد و پیشمرگه ان به خرابترین شد به دنیا ناسان بو بلام ام حقیقتا است درکو نخیر اوان تروریست بونا اوان ارابی بونا پیشمرگه هزی که دیموکراسی و حول داد لمنطقه دیموکراسی چه سپاو بی شمارگ لفرماندکانی حجد شعبی باز دودکن او نوچانی که پیش مرگل لدوای داعش رزگاری کردو دبه پیش مرگل او نوچانه بکشنو پی تنوانیه ام داوکاریه دست پیکی شرکی این دبه رنگ دستی که بیل لناویان رنگ لیرو لوی هنی کس لا مسئول تصریح بده رنگ هیزیک لپشتیان بیتن بو اوی کشه دروز بکر لمنطقه همو احتمال گیسانه بی لپیش چاو دابناتن بلام بو کی بجی بیلی بو چی بجی بیلی خلقه کی چی علی یعنی امانا هر قصه یا ایسانش تسلیم قصه نابه سا او محوره ایما بر پرسیاریتی اکین یک حشت شعبی تیانی لبدایت و تا امروش تا ام دقیقهش یک دانه تیانی یک یزی که بیانی یک سپای عراق لینی هر پیش مرگه و ایشکانی خواه نکن و خلقی زور لیان راضی و احترام خلق شگرن او منطقه که لبن دست داعش بون که خلقی منطقه کش هاو کار بون دیدن لحویجا اسیرکانی پیش مرگه وقتی که نشانی انده چیه نکرد استا رویان لعیمه کرد و دین لبر خرابی وسعی آبوری رویان کردو حال دین نک لترسی داعش نخیر دین هن یک شی لناویان دزگیر کراون چون که شتی ناقانونی هن پی بو شتی متفجرات هن پی بو هن یکی وسائلی تری هن پی بو بو شانی نستو دروس کنو لمنطقه کار بکن و تا اندامانی داعش لنیو او کسانه بتاکید بتاکید بله پیش ماوی کش پیش مرگه لیوی کی پیش مرگه لمنطقه فلکی وادی نوت چوبون آوی هم ببرن لپال یا نوا داعش با قناس پیش مرگه یکیان شهید کرد بو یکی شم برین در
بەڵام ژمارەیەکی دیاری کراو نییە ئەو کەسانی کە دەجیر کراون ژمارەیان چەند بۆ چەند با ئێمە ئەیزانین تەوان ئازانین چەندن و چۆنە و ئیفادەشیان چییە و شەو ڕۆژ لەسەریان ئیشەکەین یعنی هەموو ئەو برایانە کە لە منتقان هاوکارن لە ئاسایش کانی ئەو منتقەیە لە هێزەکانی پێشمەرگە چی لە پۆلیس لە دەستگە ئەمنیەکانی کە گومانتان هەبووە ئەندامی داعش بن لەگەڵ داعش تێوەگلا بن ژمارەیان چەندە کە ئێوە خۆتان باسیەوە دەکەن کە ئێمە دەیزانین ژمارەیان چەند بوانێت بە ئێمە بۆ خۆمان ئەمێنێت زۆرە کەم نییە ینی تەوەقعی ناکە ئەگەر بڵێن ژمارەیەکی بەرچاو کە هەنێکی هەر بە پێی ئەو زانیارانەی پێشوەقت کە هێزە ئەمنیەکان هەیانە دەستگیرکران و دوای اعتراف شەکە پیاو بووە یاخود ئافرەکە تێکەڵ تێکەڵ منداڵیان تێدا نەبووە ئەوانەی خۆکوژ و نا منداڵ بەس ئافرەت و ئافرەت زۆر باشە دکتۆر دەچینە ناوبڕێک دیارە کاتی ئەوە هاتووە بچینە ناوبڕێک بە ڕێزانم ئێستا دەچینە ناوبڕێک و دواتر درێژە بە گفتوگۆکەمان دەدەین لە باسی جارێکی دیکە سڵاوتان لەبێت بینەرانی کوردستان 24 باسی ڕۆژ بەردەوامە مژاری ئەمڕۆکەمان تایبەتە بە ڕەوشی ئێستای شاری کەرکووک و ڕەوشی ئەمنی وەرەوە ڕەوشی سیاسی و چارەنووسی ئەو پارێزگایە بەتایبەت ناوچە کوردستانیەکان بۆ قسەکردن لەسەر ئەم پرسە میوانداری دکتۆر کەمال کەرکووکی بەرپرسی میحوەری ڕۆژاوای کەرکووکی هێزەکانی پێشمەرگەی کوردستان و هەروەها ئەندامی مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستانمان کردووە دکتۆر پێشتر قسەی زۆر لەسەر ئەوە دەکرا ینی سەرکردەکانی کورد گلەیی ئەوەیان لە بەغدا دەکرد کە حکوومەتێک لە دواییەکانی عراق هەوڵی گۆڕینی دیموگرافیای کوردستانیاندا و بەڵام ئێستاش هەندێک جار لەلایەن بەرپرسانی بەغدا و جێبیستی ئەوە دەبین کە هێزی پێشمەرگەی کوردستانیش هەوڵ دەدات دیموگرافیا ئەو ناوچانە بگۆڕێت بەتایبەت لە گوندە عەرەب نشینەکان کە ئێوە بە ناوچەی کوردستانی هەژماری دەکەن لەوێ هەوڵ دراوە کە عەرەبەکان ئاوارە بکەن ئەمە دوورە لە حەقیقەت ینی بەڕاستی ئەو منتقەیە کە ئازادەکرێت لەلایەن پێشمەرگەوە ئەتوانن ببینن ئەو ڕێکخراوانە هەنێک راپۆرتیان بڵاو کردبووە وەکو عەرەب لە عاری عەنەسەحە ینی دوور بوو لە هەموو حەقیقەتێک ئەندام هەن لەو منە زەمانە کارەکەن کە بە ڕێگەس عەرەبن لە وڵاتەکان تریشاتونە تەعاتوریکیان هەیە لەگەڵ داعش دائیمەن هەوڵەدەن ناوی کورد خراپ بکەن ناوی پێشمەرگە خراپ بکەن هەنێک لەوانیش لە کۆنە بەعسییەکانی زەمانی سەددامن بۆیە وانییە ینی ئەو منتقەی کە بای حەسەن ئەو گوندێکە عەرەب نشینە وەختی خۆی سەددام دایانیناوە باسیانەکرد کە لە ڕێگەوە هەڵتەکێنرا و ڕۆی و یەک نەفەریشی لێ دەرنەکراوە یەک 50 مەتریش لە کێلگەی نەوتەکانەوە دوورن بۆیە جاروباریش بنە سەبەبیش بۆ ئەوەی لەوێوە دزە بکەن خۆیان بگێننە ئەو شوێنانە لێ ئەمە شتی دروستکراوە کورد ناڕاتە دیەکەی خۆی بەداخەوە ئەڵێ من زۆر متاسفم لەسەرەوە سەدان دی کورت هەیە هاوکاریش کراوە لەلایەن حکومەتی هەرێمەوە هەیکەلیان دروست کردووە ناچنەوە ناوی هەر فێری شار بوونەوە ئەڵێن شارەکەیان پێ باشترە ناچنەوە ئەمە خراپە بەعەکسی دانیشتوانی عەرەبی منتقەکە ئەگەر دەیکەت ئەم شەو چۆڵ بێ بەیانی پڕی عەرەبێ بێ و بچیت شەڕشت لەگەڵەکەت ینی کورد فارس تورک ناچنە شوێنی یەکتر ینی دێیەکی کورد لە شوێنێک چۆڵ بێ عایلەیەکی فارس ناچێ داگیری یا عایلەیەکی تورک ناچێ داگیری کە یا گوندێکی عەرەب چۆڵ بێ عایلەیەکی کورد ناچێ داگیری کە بەس بەداخەوە لە ڕۆژئاوا و لە کوردستانی باشوور ئەم حاڵەتە لەلایەنی
عربه هي و بس صار سيستما ياخد مسألة كي كالتورية نهر او كر وفر وفرهود وغار لكولتوري اوان واما سرچاوا اجري لا سايدة بين بلي هو استش بهمان جيناتيكا كان جيناتيان او ايتيا بويا ابيت خود هبي خاكي خود بقري من تمناكم برا كردكان برا تركمانكان لمنطقة كركوك شو أنا كان إخوان بين نشتجيبن لي بيجرن بو أوي خلق كتير غريب لا شو أنا كتير وناتي نشتجيب يو بياني ديموغرافي شاركة بقوره جا أما كا جناب طلي أوان أو دعايا كان أو دعانا مدروسة للاين كون بعسي كانوا للاين او انا تعاطف يعني هي لقل داعش ولا انا اورخ راه انا بداخو جيجا انجرت باش دار جناب تن سروكي بيشوي برلماني كردستان جبونا بويا من دميو برسيارب كم ايا كرد تا استاش او قناعتي هي كي يقلا كردنوي ناوتشا كردستانيا كان متايبت كركو دبل رجاي ما دي صدو تشلوبي أزاني بالنسبة أم أجر بيت سر حق وقانون هبوا وعراق هبوا كمن مخالفهم لقالوا هي عراق بس بناوها بعمل نية ببراكتيك عراقي كي كامل مكمل نية هاني دولة لدرة ولا بر مصالح خويا لانتخابات ليرة اللي بخلقها كيان بل ان عراق سياسة من دروس بل عراق كرد وشيعة سنة بيكو إيشا كانوا وبيكو داعشش كانينو ديمقراطية للرجاء وانيا أما خو خلط عندنا واخد بس بردنا بالنسبة بالنسبة أوي ما دي صدو تشيل خويا يعني لسر تلفزيون للرجاء أنك يعني نوتي عن أوي يعني صلى إيما نما نيشتو يا مادي صدو تشيل جيب جيبتنو بهيش شويك نما نيشتو أبي أو أنا بدي تياسة أجر ياسة هبي أبي إدعاء عام شكاتين ليك أو أنا يستمر لزندان بن عقاب بكرين بوتشي نتانيش تو بالنسبة من استا دواي أوي كجيش كش رايكر كعراق لو منطقة نما أو ناوي عراق أخويا نان لنا جمهوري عراقي رايكر إي بيش مرغب وهات قرباني ده عرق خوين تيكل كرت منطقة كي بباكي باراست استا معقول نيا جاري كتير بلي تو وروا او التسليم بكم وخلقي كركوك احترام وخلقي بابندي مادة صدو تشلنا بيت بلي كرت بابندي مادة صدو تشلنا بيت انوايا او مادة هر خوي لخوي دا لروي واقعية وجه بجه ازاني اگه بيت سر حقيقة امي كرت ابي وازل عراق بيني ابيت استا كرت قرار خوي بدا ام در فتيها تولا دسي ندى يعني چون بو نمونا اما باز لا لا اگر او بو هر سي پارزگا كي هرمي كردستان بيت سر بخويا بلان بو او ناوش كردستان نا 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 بكر كوك شو سر بخو هر سي پارزگا كواتا رفراندوم بو يقلا بو نوى چار نوسي او رأي منا او رأي منا ابيتن خاكي كردستان راگانديني دولتي كردستان بو گشت خاكي كردستاني سروشتي جغرافي انجا چني امرو لدس مانا لدست من بیه اوشی ما بیل دوی کروکتکانی کروستان کاری بکن اوشی هین نو روژه بلام تنازل لخاک خود اصلا رفراندوم بو اداره او منطقه نبو اوش بداخو یعنی کرا ابو نکرا بویا نکل سر خاک تو خاک خود نتوانی هیچ حزبیک هیچ شخصیتیک ناتوانيت تنازل لخاكي كواتا بي دوايا او كاتي كا ريكوتن هبو لسر اوي تارنوسي او ناوچا كردستان يعني لرقاي رفراندوم و دياري بكريت يعني ريكوتني كي هلبو بلايك ازاني شون ريكوتن بو ادارة كي بو نك بو خاككي يعني هلا كل يري هندي كزوات تصوركا خاككي ترى دي تعرب و روي ناتو ايبا سنوري جغرافي كردستان حمي ديارة چندا شو اگريت اما هين منا امرو لبر هر ظروف يك بيتن ام منطقي امرو لدس ادارة كي لاي مني لاي كي تلا بلام روجه هر اگرانو نبي واز لخاك خود بيني
بو اوي او كي تر زماني دريشتر او يان امرو تشكي لدس زور باش اگر هزي پيشمرگا تواني بيتي آسايشو آرامي بو پارزگاي كركوكو نوچا كردستان يکان دابين بكاد بلام زور زرق سلسر او دكره کل روي سياسي و مترسي لسر كركوكا پتان وای مترسي هبي لسر كركوك بو پي هندك جار كشن و خو يکاني هرمي كردستان باز دو دكاتن كا دو اداري و تنانت هرمي كي سر بخو بو كركوكي جي أظن إستا أو شارة إنسان واقعي بيتن بيشمرغة كان زور بي هر زوري بيشمرغة بار ديمقراطي كرسان ويكتين اجتماعي كرسان وكو يكتيمش لناو سنگره كان بيكوا كاركن يعني كس نالي من بارتي وكس نالي من يكت أمانة بيشمرغة كرسان بأمانة بباكي كاركن دزگا امنیه کانی ناو شارش به همشکل لیر لبی لبین مسئولی لبین شخصی چن شخصی کندی کشابی ولی او کشی او نیا بکو نحالتی تنهلیس سری خون ابی ل ازمونی رابردو هر دو ل استفاده کرد بیت پیش مرگو ل دزگا امنیه کان هیلا نکانی تریش هن بلام با درجه سرکی یکیتی اجتماعی کردستان و پارت دیمکراتی کردستانه این ام دولایه به نسبت اولاینه سیاسیه نی ناو کرکو کلی را لوی بیان یک درکن چند کسی که کینه لدل باور بکر تمثیل خلقه که خوشینه این ایستا برو رأی ترکمانی بازار رو بگره هی خلقه کانی اوانه ایویتن جیانی که آرام و بختور بسر بره لگل رأی اول لاین سیاسیانی بیان داره که دوره مخالفیه کدوم حتی عرب کانش هندیک شریکی اندان او بخوان لسری اجی لدروش لشونی تریش هی پالکنن با گروبی که و هنیک هی هر دروز بوده کرد چی بود بکه هر جیانوسیتن با ایلیر لشته کی دست که بخوی پی بجید خواتل روی سیاسی ها یعنی آینده کرکوک با مترسی نبینی که زور زر قصر سر او دکره کرکوک ببید به هرم یکی سر بخو زور زر دگو تره سلیمانی و کرکوک بیک و لبغدا نزیگ ببنه و حولی اگر کرکوک بب هرم یکی سر بخو بایا داعش دا گیره کردو ای بردو ارو استا ما پیشمرگین لروجوه کرکوک پیشمرگی هورمان و سلیمانی و زاخ و دهوک و سوران و هولیر و همو خانقین و دوز و مندلی و همو شعرکانی کردستان پیشمرگی لیوه دفاعی لیکن ولی مگر هرمی که هی هر لایک بوایا بطنها بوایا داعش اوکو مسلی لیه کرد و ایستا خطرتریش بو رزگار کردن باش دیارکات برو کمی دروا دمی هندک باز دستر بخوایی بکن پیتانوایا استا باردوخی هرمی کردستان با پارزگای کرکوکی شوا گونجاو بید با مسئله راگندنی ریفراندوم و هنگاونان برو سر بخوایی پیم آیا قط درفت با کردستان لمیجوی وکو امرو نهاتو تا پیش با اوی کردستان برو سر بخوایی برو اینجا یا با ریفراندوم بکا یا بیا رفراندوم بکاتن نومالی کرد یکه مزول لراغه اینکان گویم لیویاله نومالی کرد یک نیه برو مالی هر کرد یکه لحر لینه که سیاسی بیه بچو نخیوه ایوه دولت سر بخوی خویه بیتن خلاف لبین لینه سیاسی کانه لبر پوست و هند مکاسبی شخصی یا حزبی امیشه بی بلاو بندریتن بی الله او خلافانه او کشانه نبنه گرفت أبي بسن خزمتي قلب كان باور بكم قل لحزب كان لقشت من لقشت حزب كان قورترن وادل صوسترن وباكترن بو يقرانو بو قل حمو او كيشان تار سربي و بو چون بو سر بخويش ام كيشان استهيا حتى ام نبوني وزعي اقتصادي كم درامات كيشي ترهي امانا نامني تو بيت دولت دنیا تعاملت لگلک دنیا حسابت بکه ایستا قرقت لدز بغداد بغداش نازنی کم دسه یعنی هر او هر کس وقت ما فيه لا لدنیا الان یکی لحر گندل ترینی ولاتانی دنیا
بغداد العراق اي باشا يعني تو بتشي جاري كتير بروتنا او جند اللي هو زور خطرة است ناقص مان هي اللي منالم لكردستان شام شريفا ناقص لهمو لزور بابته بلام كتشويت بوی تخوانی کرامتی خود و سیاده خود و سربخوی خود اوان حموی وکو آو بدم آو آرواتن نامینیتن او جا گل بریار دا بچشی او یک بیچون بی کش خری کی گندلی و پیچوپنا بیتن گل فره داد درو زور باشه دیار لخصکانی برایستان گشبینی که زور هی با آینده هرمی کردستان و پارزگای کرکوکش بلام هندگ جار قصل سر او دکره که مسئله سر بخوی وکو مزایده که سیاسی بکار دهندرهتن اگر وانیا تا کی دوستن یعنی دوستن با اوی که پروژه که یا خود هنگاو با او پروژه نه اما خو خلطانه نکه بلی مزایده سیاسی اوی الی مزایده سیاسی با او بیت مزایده نکه او برات برو سر خوب بون برا اما دست خوشی لگین و لگل شیرون اما امانوی همو لینکان پیکوه برو سر خوب بون برون و هیچ بهانه یک نهینی با اوی دوای بخی هر بهانه امرو امایا امرو اونیا امرو نظام وضع اقتصادی حتی ل بریارکان نتوی گرتو کن علی گلک که مافیتی و پی یاسای دولتی و قراری نتوی گرتو کن سر بخوی خوی را بگینه باری اقتصادی خراب بود لروی علمی و دو کتوبی اما نبیت سببی او بریار نده او جا که بریاری ده اگر دولتکی دیجی هزی بکاری نه مستمعی دولی بیر رای بگیره مساعده ام قلب کلا سرپای خوب است. زور باشه. پرسیاری که کرد در بدایه جواب نداد. کات من تاو و زور یعنی اگر با کرتی قصی زیادتر بله. توانی. او پرسیاری جناب دوست شر من کن شر بیت لبین حشد و پیش مگه اما نمان شر کس بکن و تمنا کن هر کسی لشونی خوی سرکوتو بیه بلامبو ناو کردستان هر کسی. تمام من تیب که بشویک پشیمانه بیته و بشویکی بسردی که پسشان پشیمانیش فایده نکرد. زور باشه. من مثلا این سر با خوی اگر زور با کرتی پدواه کی هنگاوی جدید ها وجود وکو سرکی پشی پارلمانی کردستانو وکو سیاسی وکو اندامی مکتبی سیاسی. پیم وای ابیت زور پلیلی بکن زور دعای نخن و ل اگر رفراندوم بکن زودتر رفراندوم که بکن پسشان دیالوگ لگل بغداد بکریتن استش قناغی کی بریوه دست پیکر دو ها و کو رزدار که نیروان که چو لگلیان قصی کرد آوانش متفاهمن تا تل 2016 من سال نالم عمر بدس خواه بلام دل نیام ابد اویش عمری باقیش بیایی بینی دکتور کمال کرکوکی برپرسی محوری روش آوی کرکوکی زکانی پیشمرگی کردستان و هروا اندامی مکتبی سیاسی پارتی دموکراتی کردستان و سرکوی پیشوی پرلمانی کردستان زوزر سپاس سپاس بودیم سرکوتی میخواه بینرانی برای سپاس بو ایوش که کاتی خودتان به ایمده دوباره جشنی همولایک پیروز بید